بەڵێ لەگەڵتان بەردەوامین. لە ئێستایا زۆرێک لە کەسەکان ئەها جارانیان باوک سالاریە دایک سالاریە ئێستا ئەڵێن مناڵ سالاریە، لەبەرئەوەی کە بۆ نمونە ئەڵێ مناڵەکەم دڵم نایە بێ دڵی بکەم، هەرچێکی وتووە وتوومە بەسەر چاو، هەرچێکی وتووە بۆم دابین کردووە. بێگومان ئەزانین لە ڕووی پەروەردەییەوە منداڵ ئەبێت نازی پێ بدرێت و وا بکەیت کە بێبەش نەبێت لە نازی دایک و باوک، لە نازی ئەو کەسانەی کە بەخێوی ئەکەن، بەڵام ئێستا زۆر تیشک ئەخەنە سەر ئەوەی کە ئەم نازە نازێک نەبێت دەروونی منداڵەکە، پەروەردەی منداڵەکە کاریگەریەکی نەرێنی لێ وەربگرێت، واتە زیاد لە ڕادە نازی پێ نەدەی. بەڵام ئەم زیاد لە ڕادەیە مەبەست لێی چییە؟ ئەم تەوازن و هاوسەنگیە چۆن بپارێزرێت کە تۆ هەم نازی پێ بەی هەم زیاد لە ڕادەش نەبێ؟ وە ئەگەر هاتوو کەسێک زیاد لە ڕادە نازەکەی دا بە منداڵەکەی لانێ چی لە پەروەردەی منداڵەکەی بکا؟ ئەمە بابەتێکە مە بە میواندارەتی بەڕێز مامۆستا سەردار حەمە ڕەشید سەرپەرشتیاری پەروەردەی زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. مامۆستا گیان بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. بەیانی باش مامۆستا، بەخێر بێی. زۆر سپاس. کاتێک ئەڵێن ناز پێدانی زیاد لە ڕادە مەبەست لێی چیە؟ چۆن ئەم هاوسەنگیە ئەسڵەن باسی لێ ئەکرێت؟ خۆی زۆربەی خێزانەکانی ئێمە وا ئەزانن ئەگەر نازێکی زیاد دا بە منداڵێک خۆشەویستی زیاتری بۆی هەیە، بەڵام ئەم نازە وای لێ ئەکات ئەم منداڵە سەقفی داواکاریەکانی جۆرێ لە جۆرەکان بەرز کاتەوە و بەرەو کۆمەڵە سلوکی نەشیاوی بەرێ. ئێمە وەکو پەروەردەکار پێمان باشە باڵانسێکە بێ منداڵەکەت خۆش بوێت، هەموو شتێکیشی بە قسە نەکەی، کە وا بکات هەموو شتێک قسەکانی ئەو بچێتە سەر و زاڵ بێ بەسەر تۆیا و داخوازیەکانی هەموو بە جێبەجێ بکەی. ئەخێ سەلانەیە بمبورە قسەکەت ئەبڕم، دایک و باوکەکان بڵێن ئەمە یانی چۆن؟ هەم نازی پێ بێت. مەسەلەن مناڵەکەی من ئەمڕۆ ئێمە باسی مناڵ ئەکەین ئەتوانین بڵێین قۆناغەکانی گەشەکردنی مناڵ تا تەمەنێکە، لەو تەمەنەیا کۆمەڵێک شت هەیە پێویستە تۆ بە شێوەیە لە شێوەکان ڕێگری لێ بکەی. بۆ نموونە ئەم مۆبایل و ئایپادەی کە ئێستا باوی هاتووە ئەچی ئاخر مۆبایلی ئایفۆنی شانزدەیەکی بۆ مناڵێک کڕی تەمەنی 9 ساڵە. ئێ مناڵە کە تەمەنی 9 ساڵە مۆبایلێکی ئایفۆن بە چەنە؟ 14 15 وەرەقەیە، 10 وەرەقەیە. ئەم مناڵە کە زانی ئەوی بۆ کڕی وایە شتێکی تەتەوەر بێ ئەوەی نا ئەوی تری ئەوێ. کەواتە تۆ لێرەدا بەو مۆبایلەی کە بۆت کڕیوە وات لێکرد سەقفی داواکاریەکەی لێوە بڕاو بۆ شتێکی تر. وات لێ بێ ئەم مناڵە لە 15 ساڵەیە داوای سەیارە لێ بکات لێ بخوڕێ. کەواتە ئایا لە 15 ساڵێ ئەم مناڵە کە داوای سەیارە و شتی زیاتر لێکا تۆ قەت پێت نەوتووە نا هەر بۆ یەکەی دایکی ئەڵێ بیەرێ سویچەکە با لێ بخوڕێ چ کارەساتێ دروست دەکا. کەواتە ئێمە مناڵمان خۆشەوێ نازی هەڵکێشین کە تا ئەو کاتەی زیادەڕەوی تیا نەکات و لەگەڵ تەمەنیشا بگونجێ، پێویستە ئەو داواکاریەی مناڵەکە لەگەڵ تەمەنیا بگونجێ. زۆربەی مناڵ لە کەسوکاری حەز دەکات دەمانچەکەی باوکی تاقی کاتەوە، ئەخر دەمانچە بۆ مناڵ بێ تاقی کاتەوە، وەڵا با فێر بێ. ئێ باشە کە تۆ لێنەوی دەمانچەکەی لێنێ و شتێکی ئەمە ناز نییە. ناز ئێمە ئەڵێی خۆشەویستییە، بەس ئەبێ سنووردار بێ و بەرنامەشت دەبێ چۆن ئەم مناڵە بەرەو وای لێکەی باوەڕی بە خۆی بێ، هەموو کاتی پێویستی بە تۆ نەبێ، تۆ هەموو شتێکی بۆ دابین کە ئەو هیچ فێر نابێ. باشە مامۆستا زۆر جار ئەڵێین ئێمە دایک و باوک هەیە هەموومان ڕووبەڕووی ئەمە بووینەتەوە یانی پێی ئەڵێی ئەمە نە بۆ مناڵەکەت مەکە خۆی نازپێدانە بێ بەپێی تەمەنەکان مامەڵەی لەگەڵا بکەی یانی باوکەکە ئەڵێ دەتخوا خۆم لە مناڵیا ئەمەم بۆ نەکراوە با ئەم بیکا ناکرێ ئەمە چکە چکە لەمە زیادە ڕۆی تیا بکرێ ئەم مناڵە فێری شتەکە ئەبێ دوای متمانەی بە خۆی نامێنێ دوایی ناتوانێت پشت بە خۆی ببەستێ دوایی ناتوانێت بەبێ دایک و باوکی ناتوانێت شتێک پەیا بکا بۆ خۆی یعنی ئێمە من ئەگەر بیبەستینەوە بە ڕابردوو من مناڵ بووین لە ماڵەوە بە خۆیان بەش دایک و باوکمان خۆشەویستین و حەز نازیشیاینێ و بەڵام وا فێری کردووین کە پشت بە خۆمان بەستین یانی ئێمە لە مەکتەب بووین خۆشمان ئیشمان ئەکرد خۆ باوکم پێویستی بۆ پارەی من نەبوو بەڵام ئەیویست فێر بم ئێمە باسی ئەوە کەین کە نازپێدان سنوورداری هەبێ مناڵێکی 4 ساڵ فەرقی هەیە لەگە مناڵێکی 12 ساڵ چکە 12 ساڵ ئێستا بەخوا ئەوەی ئەو پێیەتی گەورەکان پێیان نییە چۆن بتوانین ئەمە سنووردار کەین یانی وای لێ بکەین ئەمە خۆشەویستی نییە ئەمە بگرە و زەرەر لە داهاتووی ئەم مناڵایەی. ئێمە ئەگەر بمانەوێ وەکوو پەروەردە قسە بکەین یا وەکوو دایک و باوک جیاوازە. دایک و باوک بە سۆزێک و عاتیفەیەک ئەڕوا و هەندێ جاریش بە حوب زهورێک ئەڕوا حەز دەکا منداڵەکەی ئەم لە منداڵی خوشکەکەی براکەی باشتر بێ. بەڵام ئێمە وەکوو پەروەردە ئەڵێین مادەم قۆناغەکانی گەشەی مرۆڤ جیاوازە، و ئێستە تەقریبەن تا ڕادەیەک تۆزێ گۆڕانکاری بەسەر هاتووە، ئەبێ دایک و باوک ئەو سەقافەتەی هەبێ لەگەڵ مامۆستاکەی، لەگەڵ توێژەری کۆمەڵایەتی قوتابخانەکەیا دایم سەردان هەبێ. و هەندێک شت هەیە لە منداڵەکەیا بە توێژەری کۆمەڵاتکەی بڵێ بۆی کە بتوانێ ئەم مناڵە فێر بێ. ئەم هەماهەنگیە هەیە مامۆستا ئێوە وەک سەرپەرشتیار بە شێوەیەک لە شێوەکان ئێمە من دەست خۆشی لە بەشێکی زۆر لە توێژەرە کۆمەڵاتکان دەکەم من کە بەرەبەی پەروەردەش بووم و کە مشریفی یەکەمیش بووم و کە ئێستاش سەرپەرشتیاری یەکەم کە ئەچم یەکەم ئیشم چیە لەگەڵ ئەوان قسەیەک دەکەم بزانم ئەو کەیسانەی کە یەتی لەو سنوورە چیە لەو کەیسانەی کە خەڵکی فەقیرنشین تیایە زوربەیان چیە؟ کێشەی قسەکردن و تەعامولکردنی جۆرێک لە جۆرەکان قوتابیەکان هەیە بۆ لە ماڵەوە نی دایک و باوکە ناتوانێت ئەو سۆزە ئەو جیهانە بۆ مناڵەکەی بکاتەوە کە بتوانێت ڕێز لە مقابلەکەی بگرێ ئەو قسانەی کە زەرەر بە هاوڕێکەی ئەگەیەنێ نەبێتە هۆکار خۆی لە مەکتەبا تەشەنە و گاڵتەی پێ بکات و لەبەروی ئەم کچی کابرایەکە و خۆی فەرز کا. توێژەرە کۆمەڵایەتکان ئەمانە معالجاکەن، دانیشتیان لەگەڵەکەن، فێریانەکەن خۆشەویستی خۆی بۆ هاوڕێکەی، خۆشەویستی خۆی بۆ ژینگەکەی، خۆشەویستی خۆی بۆ مامۆستاکەی، خۆشەویستی خۆی بۆ هاوڕێکانی لە قوتابخانە و خوێندنگە، خۆشەویستی خۆی بۆ خەڵکانی کە لە دەرەوە ئەیانبینێت. پیرێک و پەککەوتە ئەبینێ سۆزی هەیە بەرامبەری، بڕا یارمەتی بە مناڵێک لە سەر جادەیەک سەیارە دێ بچێ بیکاتە باوەش و بهێنێتەوە لە ناو قوتابخانە ڕەفیقێکیان باری دارایی کەمە جۆرێ لە جۆرەکان هاوکاری بن سۆزێکیان هەبێ بۆی کەم ئینسانش هەست بەم نەقسەکە نەکا وانەی لەگەڵا ئەخوێندن بە گروپ ئیشی لەگەڵەکەن یەعنی بەڕاستی لەوەتی توێژەری کۆمەڵایەتی هاتووەتە قوتابخانە خوێندنگاکانەوە بە شێوەیەک لە شێوەکان گۆڕانکاریەک بووە ئەمە یەک دووش ئەم سەرپەرشتیارانەی کە ئێستا هەیە ئەچنە قوتابخانە خوێندنگاکانەوە بەڕاستی کەسانێکن بەهۆی تەکنەلۆژیاوە ئەمانیش زانیاری خۆیان بەرز کردۆتەوە کاچ گرفتێکە بێ ڕەنگە شەو لە ماڵەوە لەسەر مۆبایلەکەی یا لەسەر کۆمپیوتەرەکەی کەیسەکە با بە زیرەکی دەستکرد یاخود search ێ بکات لە گۆگڵ کۆمەڵێک ڕێنمایی کۆمەڵێک هۆکاری بۆ بێنێ کە بتوانێت چارەسەری ئەو کێشەیە بکە لە قوتابخانەیە سۆز زیاکە ئاو هاوڕابوون لەگەڵ پێکەوە ژیان زیاکە و ڕێزگرتن لە مناڵە زیاکە و ئەم سۆزە وا نەکات سەقفی داواکاریەکانی هەمیشە بەرز بێ من هەر بێ لە پێشەوە بم تەلەبەی زیرەکە وا نەکات مامۆستاکە بڵێ تۆ بە ئەم هەر لە پێشەوە بێ لەبەرەوەی زیرەکە نا ئەگەر سەیر کرد باڵای بەرزە ئەم زۆر باشە زیرەکە بەس باڵای بەرزە گەر لە پێشەوە بێ بەرچاوی تەلەبەکان نەگرێ خۆش بویت بچۆ هاوکارەکان کە چاویان کردە یاخود باڵایان چوتە با بێنە پێشەوە خۆم عیلاقەی ڕێکخستنە ئەویش بەشێکە لە خۆشەویستی بۆ ئەوانەی کەم توانان لە هەر ڕووێکەوە باسی بکەی یا باڵایان کورتە یاخود چاویان کزە کەواتە ئێمە ئەبێ وەکو مامۆستا وەکو سەرپەرشتیار وەکو دایک باوک تەوازنە دروست بکەین شەرت نیە هەموو شتێکە داوامان لێکن جێبەجێ کەین و بێ سنوورداریشی بکەین کە زیاد لە حەد بوو من زیرەکە بچمە ژوورەوە تر زیرەکەم بە قسە بکە من جوانم ئیتر جلەکەم سپۆرتە بێ من مراقبی پۆل بم یعنی ئەمانە سۆز دروست ناکەن لەلایانە بەڵکو ڕق و شینە دروست دەکا کات کە سنووردار بێ ئیتیمامدان گرنگیدان لە هەر ڕوویەکەوە مادی بێ و مەعنەوی بێ و کۆمەڵایەتی بێ ئەبێ تۆ بزانین چۆن ڕەفتارەکەی چۆن ڕەفتارەکەی من یەکێک لەو شتانەی کە شانازی پێوەکەم لە ژیانمە جگەرەم نەخواردووە لە ژیایشما تەزیحم پێ نییە لە تەعزیە نەبێ کە بە قوتابیەکانم وتووە لە قۆناغەکانی خوێندنما تەزبیح ئیشی ئەوە نییە کتێب و قەڵەم و دەفتەرەکان خەریکیان بن خۆش بن سەعی بکەن ئەگەر تەزبیحتان بە من بینی لە هەر شوێنێکا بوو تەعزیە نەبوو بۆ خۆتان یانی گەم تەزبیحەکەم پێ بێ ڕەنگە تەلەبەیەکی مەکتەبەکەم بێ لێم بسەنێ بای چەند بێ بڵێم پیرۆزی بێ بۆ فێرم کردووە من سۆزێکم داوەتی کە تا ڕاستگۆ بم ئەمە ئیشی تۆ نییە قەڵەم و دەفتەرەکەت خوێندنەکەت ئیشی تۆیەتی لە ژیانما دەستم بۆ جگەرە نەبردووە چونکە ئەم پیاوم جگەرە بەخۆ خراپە ئەڵێ تو بۆخی دەچم لای دکتۆرە سەرەتایی پێ بەس خۆیەکە کەواتە ئەمە لێرەوە دروستبوونی دووفاقی دروست دەبێت ئەو سۆزەش وایە زیاد لە حەد بیدەیتێ منداڵەکە زەی لێکی کەمیش بیدەیتێ زەی لێ کەواتە بێ باڵانسی ڕابگری دڵخۆشیەکانی زیاد بکەی بە سنوورێک لە سنوورە کە تێنەپەڕێ. باش جا مامۆستا سەردار ئێستا ئەبینین لە پاڵ ئەوەی کە منداڵ نا زۆر بە کەمی ئەبیسێ لە ناو خێزانە. هەرچێکی ئەوێ وەختە ناوەختە زۆر جار گرفان ڕێگە نایە هەموو ئەمانە بەڵام بۆی دابین نەکرێت زۆربەی کاتەکان یەک خاڵی تر هەیە بەرپرسیارێتیش ئاشنای مناڵ ناکرێ قەیتانی پێڵاوەکە گەورە گەورەی دایک و باوک بۆی ئەبەسێ نانەکە گەورە گەورەی دایک و باوک ئەیکا بە دەمیەوە ئەمەی کە مناڵ لەگەڵ بەرپرسیارێتییەکانی بە تایبەت ژیانی خۆیا ئاشنا نابێ چۆن زەرەری لێ ئەیا. یەکێک لە گرفتەکانی ئێمە منداڵەکانمان نەخۆش نەکەوتون ئێستا دایک و باوکە نەخۆشن بڵێ بۆ چۆرە ماڵێکەوە ئەوەنەی دایک و باوکە خەریکی ئایپاد و مۆبایلەکەی و چاتەکەیەتی و خەریکی فەیسبووکەیەتی ئەوەندە خەریکی پەروەردەی مناڵەکە نییە. ڕاستە. بەڕاستی یەکێک لە حاڵەتەکان کە تۆ بڵێ فێربوون بەشێکە لە سۆز بۆ مناڵ ئەم مناڵە فێر بێت چۆن قەڵەم دایە بڕوا بکە دایک باوکی قەڵەمەکە بۆ مناڵەکەش دایە. بەڵێ. ئەمە یەک. دوو، مەعقول نییە قوتابییەک خوێندکار لە پۆلی دوانزەی ئامادەیی بێت جلەکەی دایکی یا باوکی بۆی تووکە. کەواتە ئەمە تۆ لە مناڵیەوە ئەگەر کە خۆت وتۆکەی بێتراتەوە هەر جاجا بڵێ وتۆکە تخوا ئاوم گرتووە ئاوە پێبێنە بن دەستم گیراوە بۆ فێر بێ بزانم وتۆکە ئیکا. عەمەلی فێربوون، عەمەلی فێربوون و لاسایی کردنەوەش ڕەنگە لە لە دوای ئەنجامێکی باشت باتێ بەس گەر تۆ نێڵی بچێ سەر تۆکە نێڵ بچێتە سەر تەباخەکە شتێک بۆ خۆی حازر کە نێڵی چایەک بۆ خۆی تێکار خۆشتەوێ ئێ دوایش شانازای لێنێ دوایش نازانێ شتێ بکە ئینجا ئەمانە یەک شت هەیە زۆر باشە شانسیان هەیە تەلەبەی ئێستا ئێمە کە چوین بۆ زانکۆ بوایە فێری هەموو شتێ بووینایە. لە ماڵەوە زۆر نازدار بووین کە چی لێ بایە چێشتی لێ بنایە جلی بشتایە بۆ ئێستەوە نەماوە دایک وا حەزەکا مناڵەکەی لە مەکتەبەکەی تەنیشت خۆیان بێ سە مەتر دوور بێ پاسی بۆ گرێ ئێمە جاران لە شوێنێکەوە چوین بۆ شوێنێکی تر لەو ڕێگایە فێری کۆمەڵێ وتوێژ دەبووین لەگەڵ بەڕێز ما قسەمان ئەکرد مناقەشەیەک شتێ دروست دەبوو لەگەڵ جەنابتا یاریەکمان ئەکرد ڕاکردنێکمان یانی جوڵەیەک حەرەکەیەک لەو لەو بیە چوین دەرەوە. هەندێک زەحمەت ئەسڵەن ئاشنابوونی گرینگە بۆ مناڵ مامۆستا. یانی دایک و باوکەکەش زۆر جاری بەنە بەردەمێ. نام پێ دەڵێم یانی لە ساڵ نەوت لە ماڵێکەوە یەکێ لەو شتانەی کە مناڵ فێرە بێ خۆشەویستی دروست دەکات لەناو ئەندامانی خێزانە کۆبوونەوەی سەر سفرەیەک ویژدانتان مناڵەکانی خزم کەسوکاران گەڕین بزان کاتی نان خواردن ئەگەر ماڵ شەش کەس بن بەخوا سیان زیاتر ناوێ سەر سفرەکە واقعە ئینجا کە هاتیش ئەو خواردنی ناوێ کە تۆ تەلەفۆنی بۆ کەی بۆ delivery شتی بۆ بێ کەواتە ئەم مناڵ دوو سێ شت یەک لە تۆ دوور کەوتەوە دوو فێری کرد نییە خواستێکی بێ بۆی جێبەجێکەی سێ کۆمەڵێک مەسائیل داوا ئەکات کە هەمووی انعکاساتی سلبی هەیە بۆ دروست بۆ تەنمیەی مناڵەکە بۆ گەشەی مناڵەکە خۆتان دەزانن ئەو fast food انە هەمووی چ جۆرە مادەیەک هەیە و چ جۆرە شتێک ئەچێتە لەشی ئەو مناڵێ و زۆربەی مناڵەکانی ئێمە ئێستا بەرەو قەڵەو بوون ئەڕۆن لە ڕێگەی جێم و لە ڕێگەی ئەمانە و ئەمانە زەعیفیان کەین و ئەمانە ناگەین شتێکی تەندروست حەرەکەی تەندروست خەوە تا تا دووسێ شەوەڵە وەڵا کوڕەکەم شەو سا تا سێ شەو دانیشتووە ئەخر خوشکە بۆچی دانیشتووە مامۆستا ئەزیز بۆچی دانیشتووە تا سێ شەو مناڵە چیەکە ئەگەر پێنج دەرزی هەبێ پێنج نیو سەعاتی سەعی بکات دوو سەعات و نیوە دوو سەعات و نیو با سەعی بکات سەعاتێ سەعات و نیوێک با یاری خۆی بکات سەعاتێ بە سەیری تەلەفزیۆن بکات تر وەختی خەوی دێ چ مناڵێکی ئێمە تەندروستە کەواتە ئەو سۆز و شتی کە لای ئێمە هەیە بە نسبەتێکی زۆری بە کاری سلبی ئەگەڕێتەوە بۆ سەر پەروەردەی ئێمە. زۆر باشە ئێمە دەستخۆشی لە جەنابت دەکەین سوپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە بتوانین هەمیشە ئەو ئەوەی بەڕێز وتی هەم کەم بێ خراپە هەم نازەکەش زیاد بێ خراپە بتوانین هاوسەنگیەک ڕابگرین و ئەو بابەتەی تریشیان هەماهەنگی پەروەردە لەگەڵ سیستەمی پەروەردەی دایک و باوکە ئەگەر بە هەماهەنگیەکی باش هەبێ ئەتوانی مناڵێکی تەندروست و باش گەورە بکەین دووبارە سپاس بۆ تۆ مامۆستا زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر خۆشحاڵ سپاس دەست خۆش ئەمڕۆش هاتینە کۆتای.